هاتینەوە live کاک بەڵبەت تەواوە. بینەرانی بەڕێز، وەرزش دۆستانی ئازیز، دووبارە سڵاو و ڕێز بۆ هەموو لایەکتان. بەڕێزان، یاریەکەتان بینی. خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست، بەڕێزان، دیارە. Game ی دووەمتان بینی بەڕێزان. یعنی ئەگەر باسی game ی دووەم بکەین، بەڕاستی ئیسپانیا دەبووە سێ گۆڵی تۆمار کردبایە، بەلانی کەمەوە دەبوا سێ گۆڵی تۆمار کردبایە. یعنی ئەو هەموو هەلە ئێ بۆ گۆڵ تۆمار ناکەی؟ ئێ جارێک هەڵدەکەوێت، دوو جار هەڵدەکەوێت، سێ جار هەڵدەکەوێت. یعنی سەیری کەن بەڕێزان لە هەلەکان، یعنی هەر لە بۆ نمونە ئۆلمۆ، پیدری، کۆبارسی شووتی لێداوە، تۆرێس جارێ، هەر تۆرێس چۆن دەڵێ یەک دوو هەلی زۆر باشی بۆ هەڵکەوت. ئۆیەر زەباڵ لەگەڵ، یعنی زانی چۆنە، هەر زۆر زۆر بەڕاستی ئۆیەر زەباڵ لەگەڵ فابیان لویس لە خولەکی 54 ئەوە دەبوا گۆڵ باە. خولەکی 55 ئۆڵمۆ دوسێ جار چۆ ناو ناوچەی سزا، جارێکیان دەری هێنایە بەڵام نەبوو. اینجا گۆڕانکاریەکان لەسەر هەردوو تیپ کاریگەریانەیە، بە تایبەتی گۆڕانکاریەکانی ئیسپانیا کە پێدری هاتە ناوێ. تەواو چۆن لە game یەکەم هێڵی ناوەڕاستی ئیسپانیا هەر باش بوو، ئێستاش هەر باشە. یعنی ئەو هەموو فشاریان خستۆتە سەر هێڵی بەرگری ئەرجنتین. بە هەمان شێوە ئیسپانیا باشتر بوو، نەک باشتر بوو، هەر زۆر زۆریش باشتر بوو. ئەم هەموو هەلیان بۆ هەڵکەوتۆنێکی گۆڵ، ئێ تۆکەی گۆڵ دەکەی؟ تا ڕادەیەکیش هەر لە سەرەتاوە، ینی چۆن دەڵێن، لە game ی دووەم لە خولەکی 80 بەرەو سەر، چۆن دەڵێ، فشارەکان چڕکرانەوە. من دەڵم دەبووە گۆڵ باە، بەڕاستی دەبووە ئیسپانیا سێ گۆڵی تۆمار کردبایە. ئەوە ڕاستیە. ئێستا ئەرجنتین بەس لە حاڵەتی بەرگریدایە بۆ مەسلەی کارتە، کارتی دووەم، واتە زەردێکیە بوو ئینزۆ، ئەمەیان قاچی بەکارهێناوە. کە قاچی بەکارهێناوە زۆر زۆر بە چۆن دەڵێ، یعنی بە شێوازێک دیار نەبوو کە بڵێ لێی داوە، بەڵام دیارە مەبەستیەوە بۆکە ناوبژیوان هەستی پێنەکە. بەڵام ئەوە چۆن دەڵێ کارتی زەردە، کارتێکی تری هەبوو، ئەمە دەبێتە سوور. یعنی بڕیارەکەی بڕیارێکی چۆن دەڵێ تەندروست بوو بە بۆچوونی من. ئەوە فاوڵە و ئینزاریشە. با بزانین comment مان هەیە بەڕێزان، بزانینەوە بەڕێزانێکە. وەڵی لەوەی من نازم بۆ دیار نییە. ئێ ئەرە والله بەڕێزان، بەگشتی یاریەکە ئیسپانیا چۆن دەڵێ تەواو کۆنتترۆل یاریگای کردبوو، کۆنتترۆلی تۆپی کردبوو. یعنی هەلێک نەبوو، دوو نەبوو، سێ نەبوو، چوار نەبوو، پێنج نەبوو، شەش نەبوو. ئێ تۆ دەبێ بەڕاستی گۆڵ تۆمار بکەیت. کاگڕەوە نووسیوێتی بەپێی بینینی 97 خولەکی و مانەوەی 10 یاریزانی ئەرجەنتین، پێی وایە چێ جامەکە دەبە؟ وەڵی زانی چۆنەکە، حسابی ئەوەی بکەی ئیسپانیا دەبێ بەڕاستی جامەکە بەرز بکاتەوە، بەڵام ئەوە یاریە. زۆر جار تیپی وا هەیە 10 یاریزانیش بە، نۆ یاریزانیش بووە، لەو تیپەی بردوێتەوە کە 11 یاریزانە. بۆیە ئیسپانیا بەڕاستی هەلەکانی نەقۆستەوە لە game ی یەک، لە game ی دووەم هەر ئیسپانیا باشتر بوو، بەڵام دەبێت گۆڵ تۆمار بکەیەوە. یاری کۆمەڵەکان نییە بڵێ ئەو یاری قەینا یاریەکی تر. بەڵێ بە کاک مەڵبەند، نازام کاک مەڵبەند وابزانم بەخوا تێی ناگەم. وەرە ئێرە پێ بڵێ، زۆر ئاسایە، وەرە. بەڵە بەڵە زۆر باشە. بەڵە بەڵە یا یاریەکە دەستی پێکردوێتەوە بەڕێزان دەچین game ی زیادکراو هەیە game ی زیادکراو هەیە هەردوو game ەکەش دەبینین دواتریش دێنەوە لاتان وابزانم کاگرەوە نووسیوێتی. چێ نووس بزانین کاک کاک ڕێڤار ئەسعد نووسیوێتی من حەز دەکەم یانی کێ بیباتەوە ئا کاک ڕێڤار بە حەزی من نییە ئێستا ئیسپانیا دەبوا بربایەوە بەڕاستی چونکە بۆ من وەکو یەکە بۆ من وەکو یەکە بڕواتە بێ ئیسپانیا هەلی زۆری لە کیسدا دەبوا گۆڵی تۆمار کردبا هەر کامێکیان بیباتەوە بۆ من ئاساییە بڕواتە بێ با game ە ئەو game انە ببین کە game ی زیادکراو 15 خولەکی سەرەتا و 15 خولەکی چۆن دەڵێی game ی دووەم. ئەزیز و خۆشەویستن دواتر قسەی لەسەر ئەو دوو game ەش دەکەینەوە.